سڵاوی خوای گەورەتان لێبێت هێمای سێگۆشەکە ئەو سێ کەسە کامانەن کە دەگەنە یاری کۆتایی با لە خودی پۆستەری زنجیرەکەوە بۆتان ئاشکرا بکەم کە سێ کەسی براوەی پێنج یاریەکە چ کەسانێکن سەرەتا لایکت لەبیر نەچێت. کاتێک وەرزی یەکەمی زنجیرەکە بڵاوکرایەوە، یەکێک لە پۆستەرە فەرمییەکانی وەرزی یەکەم ئەمە بوو کە لە ڕێگەی هێمای سێگۆشەیەک کە یەکێکە لە سێ هێما سەرەکییەکەی زنجیرەکە، توانرا پەیوەندییەکی سەرنجڕاکێش و سەیر لە نێوان ئەو سێ کەسەی لە سێگۆشەکەدا بوون بۆمان ئاشکرا بکات، گیهون، سانڤو، سابیۆ. واتە هەر ئەم سێ کەسە بوون کە لە پێنج یاری سەرەتا بە زیندوویی مانەوە و نەکوژران. ئێستا لە وەرزی دووەم دیسانەوە پۆستەرێکی لەم شێوە لەلایەن خودی نێتفلیکسەوە بڵاو کراوەتەوە. و دەکرێت دیسانەوە ئەو پەیامە بە ئێمە بگەیەنێت یاریزانانی ناو هێمای سێگۆشەکە پێنج یاریەکە دەبەنەوە. بۆیە ئەم جارەیان گیهون و کوڕە یوتوبەرەکە و ئافرەتە دووگیانەکەن. ئەم جارە ئەم سێ کەسەن کە لە سێگۆشەکەدان. ئایا بە بۆچوونی ئێوە دەکرێت ئەم سێ کەسە بگەنە قۆناغی کۆتای و نەکوژرێن؟ یان ڕەنگە لێم بپرسن ئاخر بۆچی هێمای سێگۆشەکە؟ لە وەڵامدا دەڵێم چونکە زنجیرەکە خۆی لە وەرزی یەکەمدا ئەم هێمای سێگۆشەی بەکارهێناوە، بەتایبەت بۆ سێ کەسی کۆتایی. زۆر هۆکار و بەڵگە هەیە بۆ سەلماندنی ئەم گریمانەیە. یەکەمیان ئەوەیە کە لە پۆستەری وەرزی یەکەمدا ئەگەر تێبینیتان کردبێت یاریزانی ژمارە یەک کە دامەزرێنەری یاریەکەیە ڕێک لە لاشانی گیهۆنە و لە پۆستەری وەرزی دووەمدا جارێکی دیکە هەمان یاریزانی ژمارە یەک کە یاریەکان بەڕێوە ئەبات واتە فڕاتمەن لە لاشانی گیهۆنە. ئەگەر لەبیرتان بێت لە دەستپێکی یاریەکانی هەردوو وەرزی زنجیرەکە هەریەکە لە فڕاتمەن و پیاوە پیرەکە بە ژمارە یەکەوە هاتنە ناو یاریەکەوە. جگە لەمەیش زنجیرەکە پێش ئەوەی کەشوهەوای یاریەکانمان پیشان بدات بۆ ئەوی بینەر کارەکتەرە سەرەکیەکان بناسێت، لە دەستپێکی وەرزی دووەم جگە لە خودی گیهون بینەری تەنها سێ کارەکتەر بووین کە لە داهاتوودا وەکو یاریزانێک لە پێشبڕکێکە بەشدار دەبن. واتە خودی زنجیرەکە پێش چوونە ناو یاریەکە و هەڵقەی سیێمی زنجیرەکە زیاتر لە هەموو کارەکتەرەکانی تر گرگیان پێ ئەدات تاوەکو بینەران باش بیانناسن. ئەوەی جێگەی سەرسوڕمانە دوو کەس لەو سێ کەسە هەمان کوڕە یوتوبەرەکە و ئافرەتە دووگیانەکە بوون. واتە ئەم دوو کارەکتەرە بۆ خودی زنجیرەکەیش گرنگ بوونە، کەواتە هەموو فکر و هۆشمان بۆ ئەوە ئەچێت کە ئەم گریمانەیە دروست بێت. ئەگەر لەبیرتان بێت ئەو ژنەی کە بەردەوام وڕێنەی دەکرد، وەکو جادووگەران داهاتووی ڕووداوەکانی بە قسە و جووڵەکانی بۆ ئەوانی تر باس دەکرد، هەر لە سەرەتاوە دەیزانیت کەشوهەوای یاریەکان کەشوهەوای مەرگ و خوێنڕشتنە. تەنانەت بە گیهونی وت کە تۆ بە نیەتی تۆڵە سەندنەوە هاتوویتەتە ناو ئەم یارییەوە. خودی ئەو ژنە زانی کە ئافرەتەکە دووگیانە و یەکسەر تەماشایەکی گیهونی کرد و بە قسەکانی ئاماژەی بە پەیوەندی نێوان گیهون و ئەو ئافرەتە کرد کە مردن و مانەوەی بەستراوە بە ئەوەوە. تەنانەت دیارترین نمونەی تر پێشبینیکردنی مردنی دۆستی چو یۆنگ جو بوو، بە جۆرێک پێش مردنی لێی دەڕوانێت و زەردەخەنە دەکات. باشە ئەگەر ئەم گریمانەیە بیپێکێت لە نێوان ئەو سێ کەسە لاوازترینیان ئەم ئافرەتەیە، کەواتە بە گوێرەی پێشبینیکردنی ئەم ژنە، گیهون ڕۆڵی گەورە دەگێڕێت لە ڕزگارکردنی ئەو ئافرەتە و منداڵی ناوسکی. بۆ کاتێک ئەم سێ کەسە دەگەنە قۆناغی کۆتایی. گریمانەی یەکەم و بەهێز ئەوەیە کە گیهۆن و تیمی پۆلیسەکان یەک دەگرن و کۆتایی بە یاریەکە دەهێنن و هەرسێکەیان ڕزگاریان دەبێت. گریمانەی دووەم ئەوەیە جارێکی تر گیهون بە گوێرەی ئەوەی وێنەی کەوتۆتە بەشی سەرەوەی سێگۆشەکەوە دەیباتەوە. تەنها کەسێک ڕزگاری بێت گیهون دەبێت. لەم نێوەندەشدا منداڵەکەش لە دایک ئەبێت و ڕزگاری دەبێت بە گوێرەی قسەکانی ژنە جادووگەرەکە. گریمانەی سێیەم و لاواز ئەوەیە گیهون خۆی دەکاتە قوربانی لە پێناو منداڵی ناو سکی یاریزانی بەرامبەری وەک یاریزانی پێشووی وەرزی یەکەم بینیمان کە خۆی کوشت. بەڵام دواجار ئەم گریمانەیە لەگەڵ شێوەی ڕیزبەندی سێ کەسی ناو هێمای سێگۆشەکە یەک ناگرێتەوە. تەنها گریمانەی بەهێز گریمانەی یەکەمە. خواتان لەگەڵ.